دەنگدەرانو ڕاستکردنەوەی زانیاریەکان سەردانی ناوەندەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەرانی کردووە و باپێستیشی زانی هاوڵاتیان لەم چۆن ڕۆژەدا سەردانی ئەو بنکانە بکەن کە بۆ ئەو مەبەستە دیاریکراون. نوسینگەی کەرکووکی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق ئاشکرای کرد لە سنوودی پارێزگای کەرکووک تا ئێستا 56,788 هاوڵاتی سەردانی ناوەندەکانی تۆمارکردنی دەنگدەرانیان کردووە و 8,669 کەس زانیاریەکانیان ڕاست کردووەتەوە و 983 ناویش بۆ تۆماری دەنگدەران زیادیان کردووە و ناوی 55 کۆچ کردوویش لە تۆمارەکە ڕەشکراونەتەوە. ڕاشی گەیان تیما گەڕۆکەکانیان بەردەوامن لە بەسەرکردنەوەی گەڕەکەکان و لە ئێستاشدا هاوڵاتیان ئەتوانن لە ڕێی ئەو تیمانەوە ناوەکانیان بگوازنەوە بۆ ئەو ناوەندەی کە دەیانەوێ. ئەم چەند ڕۆژەی کە ڕایبرد ئەلحەمدوللا تۆزێک حەرەکە کەوتۆتە خەڵکەکەوە و سەردانی بنکەکان دەکەن و هیوادارم ئەم چەند ڕۆژەی کەماشان بەم تین و گوڕەوە سەردانی بنکەکان بکەن تا بتوانین زۆرترین ئەو کەسانەی کە ناویان نهاتۆتەوە یاخود بەتەمای گواستنەوەی بنکەکانن بۆیان ئەنجام بدەین و ئەو پرۆسەیە بە پرۆسەیەکی سەرکەوتو کۆتایی بێت ئینشاڵا، چونکە تازەکردنەوەی سیستم تۆماری دەنگدەران گرنگییەکی تایبەتی خۆی هەیە لە کاتی هەڵبژاردندا تاوەکو هاوڵاتی دنیا بناوی هاتووەتەوە، هەروەها تاوەکو بزانێ بنکەی دەنگدانی لە کاتی ڕۆژی دەنگدانە چ بنکەیەکە و بە ئاسانی ڕووبکاتە ئەو بنکەی کە بۆی تەرخان کراوە. تیمە گەڕۆکەکانمان ئێمە لە ئیشوکاری خۆیان بەردەوامن. ئێستا ئاخر ڕێنمایی کە لە کۆمیسیۆنەوە پێم گەیی تیمە گەڕۆکەکانیش مافی ئەویان هەیە گۆڕانکاری بنکەکان بکەن لە کاتی سەردانی هاوڵاتیانە، واتە هاوڵاتی ئاسانکاری بۆ ئەکرێت بزیاتی ئەوی سەردانی بنکەکان بکە ئەتوانێت لە ڕێگەی تیمە گەڕۆکەکانەوە بنکەکەی بگوازێتەوە لە بنکەیەکەوە بۆ بنکەی چیکە. هاوڵاتیانیش هیوایان خواست کە کوردانی کەرکووک بە گشتی سەردانی بنکەکان بکەن بۆ دڵنیابوون لە ناوەکانیان و چاکردنەوەی هەڵەی ناوەکانیان، تاکو لە ڕۆژی هەڵبژاردندا لە دەنگدانە بێبەش نەبن و کوردستانی بوونی کەرکووک بسەلمێنن. داوا لە هەموو کوردانی ئەم شارە ئەکەم، لە هەموو کوردانی ئەم شارە حەقکوراوە، ئەم شارە بێبەشە ئەکەم، هەموو ناکۆچیەکان بەلاوە بنێن، بچن بەرەو بنکەکانی دەنگدان، دەنگەکانی خۆیان دۆزنەوە و دەبا دەنگەکانیان بە فیڕۆ نەڕوات، چونکە ئەمە هەلێک و دووبارە نابێتەوە. دووبارە داوا ئەکەم لە هەموو هاوڵاتیان ئەم فرسەتە بقۆزنەوە بۆی ئەم شارە بگەڕێنەوە بۆ باوشی کوردستان. هەموو دانیشتوانی شاری کەرکووک وەک کوردەکان داواکارم لە هەموو کوردەکانی شاری کەرکووک هەموو هاوڵاتیەکان بڕۆن بۆ بنکەی دەنگدان بۆ ئەوەی دەنگەکان خۆیان بدۆزنەوە، چونکە شاری کەرکووک شارێکی جیاوازە، هەر دەنگێک لە ئێمە بڕوا بۆ لیستێتڕە وەک شارەکان کوردستان نییە. داوا لە هەموو هاوڵاتیانی کەرکووکەکەم کە بەوان بۆ بنکەکانی دەنگدان بۆ ئەوەی ناوی خۆیان بدۆزنەوە، بۆ ئەوەی بێبەش نەبن لەم دەنگدانە لە کەرکووکە. مرۆکو هاوڵاتی شاری کەرکووک داواکارم لە هاوڵاتیانی ئەم شارە کە بگەڕێن بە دواوی بنکەکانی ناوەکانیانە کە لە بنکەکانی دەنگدانە بۆی کە بێبەش نەبن لە مافەکانیان بۆ دەنگدان. هیوادارم لە هاوڵاتیانی کەرکووک بچن بۆ بنکەکانی دەنگدان بۆی ناوەکانم بدۆزنەوە، ئەمە شتێکی پێویستە بۆ گەلی کورد و حەقی خۆتا ببزانی ئەو شوێنی کە لەکوێ نای بۆی دەنگی بۆ بدەیت. دەنگدان ئەرکیشی نیشتمانیە و لەسەر هەموو تاکیشی ئەم شارە ئەبێت بە شێوەیەکی زۆر گرنگی بزانێت و بڕاتە سەر دەنگدان و با بڵێن و هۆشاریشی هەبێت ڕووی دەنگدان و با بڵێن متابعی بنکەکان بکات پێش دەنگدان بە ڕۆژێ بە دوو ڕۆژ بە سێ ڕۆژ هەتا بگاتە سەر ئەو ئاستە کە بزانێت لەکوێ دەنگکانی لەکوێ هەیە. سەردانی کردنی هاوڵاتیان بۆ ناوەندەکانی تۆماری دەنگدەران بە ئەرشێکی نیشتیمانی دادەنرێت تا لە ڕۆژی هەڵبژاردندا بێبەش نەبن لە دەنگدان و دەستنیشانکردنی نوێنەری ڕاستەقینەی خۆیان بۆ ئەوەی لە داهاتوودا داکۆچی لە مافە ڕەواکانیان بکەن. تای حاجابڵا، کەناڵی ئاسمانی، کەرکووک. کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق ئاشکرای کرد پرۆسەی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بەو شێوەیە نییە کە ئێمە خوازیاری بووین. پارێزگای نەجەف با پلەی یەکەم دێت لە نوێکردنەوەی تۆمارەکان و